وەزارەتی بەرگری ئەمریکا فڕۆکەی زەبەلاحی B-52 چەکی قورسی زیاتر ڕەوانەی ڕۆژهەڵاتی ناوەڕاستەکە ڕایگەیەنێ لە پەرستنی ئیسرائیل و هێزەکانیشی بەردەوامە بن. وەزارەتی بەرگری ئەمریکا پێنتاگۆن ڕایگەیاند لە چوارچێوە هەوڵەکانمان بۆ پەرستنی هاوڵاتیان و هێزەکانی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەرگریکردن لە ئیسرائیل و کەمکردنەوەی گرژەکان لە ڕێگەی دیبلۆماسیەوە. وەزیری بەرگری فەرمانی دا بە زیادکردنی بەرگری موشەکی بالیستیکی و هێزی سەربازی و جێگیرکردنی چەند فڕۆکەی جۆری B-52 لا ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست پێنتاگۆن ئەوەی ڕوون کردووەتەوە. ئەم هێزانە لە چەند مانگی داهاتوو ئەگەنە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئەمەش لە کاتێکایە کەشتی هەڵگرەکانی فڕۆکەی جۆری USS ئابراهام لینکۆڵن ئامادەکاری ئەکەن بۆ ڕۆیشتن. باسی لەوەش کردووە بڕیاری ڕەوانەکردنی ئەم هێزانە دوای جێگیرکردنی سیستمی بەرگری ئاسمانی ساد لە ئیسرائیل دەرکراوە. ئەمە لە کاتێکایە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە پاش 7 ئۆکتۆبری ساڵی 2023 کە حەماس هێرشی کردە سەر ئیسرائیل و دواتریش ئیسرائیل بۆ وەڵامدانەوە هێرشە کاتە سەر وڵاتەکانی لوبنان و سوریا و ئێران و هەندێک جاریش لە عێراق و یەمان هێرشی سەربازی ئەنجامەدا. لەلایەکی دیکەوە غەزەی بە تەواوەتی کۆنترۆڵ کرد و لە ڕێگەی سەربازیەوە خستی. ئێستاش گومانەکرێ شەڕ لە نێوان ئەمریکا و ئێران هەڵبگرسێت لەبەرەوەی ئیسرائیل و ئێران پێداگرن لەوەی جەنگەکە گەورە بکەنەوە هەر جارێک لایەکیان هێرش دەکەنە سەرەوی دیکەیە. سەرەڕای ئەمەش ئەمریکیەکان تا ئێستا هەوڵدەن کۆنترۆڵی دۆخی گرژ و ئاڵۆز و هەڵگیرساوی نێوان ئێران و ئیسرائیل بکەن، بۆی شەڕەکان نەبێتە شەڕی ئەمریکا و ئێران.